چ جیاوازیەک هەیە لە نێوان پێستی چەور و وشکا؟ هەندێک کەس هەیە کە دەموچاویان بە تایبەتتر زیپکەیان لێت ئەوەندە بیری لێ ئەکەنەوە و لە ڕووی دەروونیەوە تر بەردەوام یانی قەلەقیە بە بن پرسین قەلەقیش زیاکا؟ هەستەکەم بۆ نموونە زیپکەکان زیاترەکات ئینجا ئەمەوێ ئەمڕۆ ئەمە لە پزیشکەکەمان بپرسم با بزانین لایەنی دەروونی تا چەند پەیوەندی بە ڕاست. زیادکردن و کەمکردنی ئەم زیپکانەوە هەیە تەمەن چ ڕۆڵێکی هەیە ئەو خواردن و خواردنەوانەی کە ڕۆژانە بەکارێنین ئەمانە تا چەند کاریگەریان هەیە ئینجا هەندێک کرێمات هەیە لە سۆشیال میدیایە بە تایبەت ڕیکلامی بۆ ئەکرێ ئەوترێ لە ماوەیەکی زۆر کەمە بە یەک جار بەکارهێنان بە دوو جار بەکارهێنان ئەو زیپکەیە نامێنێت با بزانین ئەمانە تا چەند تەندروستن بۆی وەڵامی ئەم پرسیارانە و کۆمەڵێک وەڵامی پرسیاری تر وەرگرین ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری بەڕێز دکتۆر وەفا کەمالمان کردووە کە بەڕێزیان پزیشکی پسپۆڕن لە نەخۆشیەکانی پێست و جوانکاری دکتۆر بەخێر بێی وەفا دکتۆر سڵاو گیان. لێبێ و بەخێربێی. سوپاستان ئەکەم بەخێر بێی سوپاسی بەیانت باش. جەنابتان ئەکەم و سوپاسی کەناڵی کورسات بۆ ئەم میوانداریە. زۆر سپاس بۆ بەخێر بێی جەنابیشت سەر چاوان. بەخێر بێی. سەرەتا پێمان بڵێ زیپکە چییە؟ خۆی لە ڕاستیا زیپکە چەند جۆرێکی هەیە. زیپکە بە شێوەیەکی گشتی بریتییە لە ئیلتیهابێک کە لە ژێر پێست و لە ناو کونیلەی پێستدا دروست ئەبێت کە پەیوەندی بە ڕەگی موو و هەروەها ئەو ڕژێنی چەوری هەیە کە لە ناو پێستدا هەیە بە تایبەتی لەسەر ڕوخسار و ئەکرێ لەسەر شان لەسەر پشت هەنێجار لە بەشی خوارەوەی پشتیش دروست دەبێت لە هەندێک کەسا تەبان جۆرەکانی ئەگۆڕێت هەیە زیپکەی دەرەجە یەکمان هەیە زیپکەی ئاسایی هەیە وەسەتە زیاترە یانی زیپکەی چالاکیش ڕەنگەکەشی زۆرترە فەرقی هەیە ڕەنگەکان چەند سوور و هەیە مەسەلەن هەیە ئازاری هەیە ئاز زیپکەکە. بەڵێ. هەیە ئەڵێن زەردە زیپکەی بینم ژێر یانی پێست. نازانم هەندێک بەڵێ. شێوازی جیاوازی زیپکە ئەبینی ئەمانە هەمووی بەڵێ. زیپکەن یان شتی ترن؟ هەمووی بە زیپکە حسابە بێ ئەها. ڕاستیەکەی پێستی چەور لە دەرەجەی کەمەوە دەست پێکەین پێستی چەور مانای هەیە کونیلەی فراوانی پێستی هەیە کە ئەبینرێت پاشان زیوانی ڕەش بە شێوەی نوقتەی ڕەش لەسەر پێستەکە ئەنجا زیپکەی ژێر پێستمانێ زیوانی سپی پێ وترێ لەوە ئەمە قۆناغی یەکەمی زیپکەیە و ئەتوانرێ بە کۆمەڵێ ڕۆتین و غسول و ئەو هەنێ مەوادی تایبەت کۆنتڕۆڵ بکرێ بەڵام قۆناغی دووەم کە زیپکەی چالاک دروست ئەبێ ئەوەیە زیپکەی سوور دروست ئەبێ ئیتر حەجمەکەی ئەگۆڕێ جیاوازە جاروای ئیلتیابێکی زۆر کۆ ئەبێتەوە قۆناغی توندتریشمان هەیە هی زیپکە دەرەجەی سێهەم یا دەرەجە قورسەکەی کە زیپکەکان کۆ ئەبنەوە وەکو شێوەی کیسێک یان گرێیەک لە ژێر پێستەکا دروست ئەبێ ئازاری ئەبێت وەکو. ئەوە ئەوەیە دکتۆر وەفا گەورەیە هەستەکەی گەورەیە. زۆر گەورەیە وەکو هەڵماتێک وایە لە لە بەڵێ. دەرئەچێ ئەوە هەر بەڵێ. زیپکەیە کۆبونەوەی زیپکەیە؟ بەڵێ کۆبونەوەی ئیلتیهابێکی توندی ژێر پێستەکەیە ئەها. جاری وایە کۆمەڵە زیپکەش پێکەوە لە ژێرەوە یەک ئەگرن کیسێک دروست ئەکەن ڕاست. ئەمانە ڕاستەکەی جۆرە زۆر توندەکەیە کە پێویستی بە چارەسەر و ڕاوێژی پزیشکی پسپۆڕ هەیە چونکە موشکیلەکەی چیە ئەمە هەر لە کۆتایی هەر چاک ئەبێ بەڵام ئەوەی شوێنەوار جێ ئەهێڵێ ئەو شوێنەوارە چاڵ و چۆڵی بێ جا پەڵەی قاوەی بێ پەڵەی سوور بێ شوێنەوارەکە ئەوە جێ ئەمێنێ و بەردەوامیشە خۆشبەختانە ئێستا چارەسەریش هەیە بۆ شوێنەوارەکە بەڵام ئەو کاتە یانی باشە بەڵێ. دکتۆر وەفا پێستی چەور و پێستی وشکمان هەیە بۆچی زۆر کات بیستومانە ئەڵێ ئەم کەسە بۆیە دەم و چاوی بە تایبەتتر زیپکە دروستەکات چونکە پێستی چەورە پێستی بەڵێ. چەور بۆچی زیپکە دروستەکا لە پێستی وشکا کەمترە؟ خۆی یەکێ لە هۆکارەکانی دروستبوونی زیپکە لەسەر پێست یەکێ لە هۆکارەکان زیادبوونی چەوری یانی ناڕێکی و ناباڵانسی بڕی ئەو چەوریە کە لە پێستەکەیا هەیە باشە. ئەمە یەکێکە لە هۆکارەکان تەبعەن بە هاوکاری کۆمەڵێ هۆکاری تر زیادبوونی هەستیاری پێستەکە بۆ کۆمەڵێ لە هۆڕمۆنی ئەندرۆجین دەرئەدرێ یاخود کۆبوونەوە و تۆپەڵبوونی بەکتریای زیانبەخش لەناو ڕەگی مووەکە کۆمەڵێ هۆکارن پێکەوە یەکێ لە هۆکارەکان زیادبوونی ئەو جۆرە خراپەی چەورییە لە پێستەکە کە ناباڵانسییەک ڕووئەیا لەبەر ئەوە ئەوانەی پێستیان چەورە بە ئەکیدی زیاتر زیپکە دروستەکەن ئەوانەی پێستیان وشکە بە پێچەوانەوە یانی ئەوانیش کەم کەم بە هەنێ هۆکاری دەرەکی ئیحتیمالە ئەگەر هەنێ product و بەرهەمی هەڵە بەکاربێن لەوانەیە زیپکە دروستکەن بەڵام کێشەی زیاتریان ئەوێ پێستەکەیان هەستیارە ئەخورێت کڕەشێکی سپی لەسەر پێستەکە دروستەبێ کزانەوەیان ئەبێ بۆ نمونە هەنێ ئەگەر مەیکەپ ئەکەن لە ئافرەتانە هەستەکە ئەڵێ تۆپەڵ تۆپەڵ ئەوەستێ و توێخ ئەکات زیاتر ئەو مشکیلایان هەیە پێستی وشک بە پێستا بە پێچەوانەوە پێستی چەور بەرەو زیپکە و بەرەو جا چەوری و باسی کونیلەی مەیکەپیشە فراوان کرد بوو. دکتۆر وەفا گیان. مەیکەپ و ئەم بابەتانەش پەیوەندی هەیە بە دروست کردنی زیپکە و چ لە پێستی چەورا بێ یان لە پێستی وشکا بێ هەیە مەیکەپێکەکە بەڵێ. foundation ەکە full cover ە بۆ بەڵێ. ماوەی چەند کاژمێرێکیش پێوێتی یاخود زۆر بابەتی تر هەیە ئەڵێ مە 24 کاتژمێرێ یاخود بە ئاویش بیشۆی لێ ئەی نابێتەوە چواری بە ئەمانە هەزار بەڵێ. چواری بە هەزار بکڕی لە بازاڕا چۆن بەڵێ. دروستی نا ئەمانە بە هەندێکیان بە ئاخ گرانیشن باسێکی ئاریا quality ەکەش کە بکەین باسی هەیە quality ەکانیش بەڵێ. دروستی کا یان ئەوانی کە. تیجارین و ها لە بازاڕا ئەفرۆشرێنەوە؟ بەڵێ بە دڵنیایەوە دەوری ئەبێ ئەوانەی کە پێستیان چەورە موشکیلەی water proof ئەوەیە کە ئارەق لە ژێرەوە و دەردراوی پێست و ئەوانە هەمووی کۆ ئەبێتەوە ئەم makeup ە یان بۆ نمونەتان دژە خۆریش هەیە water proof ە ناهێڵێت پێستەکە دەری باتە دەرەوە بۆیە ئەو تەبەقە عازیلەی کە دروستی ئەکا بە دڵنیایەوە گەر فترەیەکی زۆر بمێنێتەوە و بۆنمونە لە زۆربەی ڕۆژەکانا بەکاری بێنێ ئەو کەسە بە دڵنیایەوە وای لێکا زیپکەی زیاتر دروست کا. makeup یا foundation ی full cover وەکو جەنابتان وتن ئەگەر کەم کەم بەکار بهێنرێ بۆ مناسەبات و پاش مناسەباتەکە خێرا لێ بکرێتەوە زەرەرێکی وا بەجێ ناهێڵێ بەڵام ئەگەر ئەوانەی زۆر بەکارێنین باسی کەسێکین کە ڕۆژانە بەهۆی ئیشەوە بێ یا بەهۆی هەر هۆکارێک بێ لەوانەیە پێویست کا بەکاری بێنێ بە دڵنیاییەوە دەوری هەیە ئەوە لە زیادکردنی زیپکە دروستکردنی زیپکە و خراپترکردنی ئەو زیپکەی کە خۆی هەیەتی لە ئەساسا و هەروا بیرمان نەچێ بەکارهێنانی هەنێ ڕۆتین یا غسول ئەوەی پێوترێ cleanser کە خانمان لەوانەیە زیاتر لەو بابەتەیا قوڵترن تیایا بە دڵنیایەوە ئەوەش ئەبێ تایبەت بێ بە نەوعی پێستەکە بڵێن بۆچی cleanser خانمان خانمان زیاتر تووشی زیپکە ئەی بن یان ئەوان پیاوان؟ مەیکەپەکەن و مەیکەپ ئەخە منیش بەکەن. ئەمە پرسیارەش وەڵام هاویستم بە بەردێ دوو چۆلەکە بکوژم هەرچەند حەزیش ناکەین قەت بیکوژین بیفڕێنین بەڵێ. خانمان زیاتر تووشە بن یان پیاوان بۆچی ئەو کرێمانە کە زیاتر ئەوان بەکارێنن یانی کە ئێستا ئەوە باسەکەی ئەڵێم لەوەچێت لە خانمان زیاتر تووش بەڵێ بن وایە من یا وا مەبەستم نییە؟ ئەوە بوو کە خانمان زیاتر مەیکەپ بەکارئەهێنن بەکارێنن زیاتر بەدواداچوونەکەن لەوەی چی بۆ پێستیان باشە وایە. زۆر بەرهەم ئەوانە بەکارێن لەوانەیە کاریگەری social media زیاتر بە مەبەست ئاڕاستە بکرێت ڕاستە. بۆ خانمان یا بۆ چین و توێژێکی دیاریکراو بە یان هەنێ تایبەتی. کات من بیستوم ئەڵێ ئەو makeup remover ەی ئەوەی کە makeup ەکە لێکاتەوە ئەڵێ هەستەکەم بەوە پێستم تێکچوو و پێستم توشی بەڵێ. زیپکە و ئەوانە بووە ئەمەش بۆی هەیە بۆ نمونە بەڵێ. ئەم بابەتانە بەر پێستی من نەکەوێت و توشی ئەم زیپکە و کۆمەڵێک پەڵە و ئەمانەی بکات. بەڵێ بە دڵنیاییەوە ئیتر هەر لە غسول پاکەرەوەی پێست cleanser ەکان ئەوەی یا toner بۆ یا مەیکەپ ڕیموڤەر هەموو ئەمانە بەکارێنێ یا primer پێش مەیکەپ بەکارهێنرێ هەموو ئەمانە ئەبێ تایبەت بێ بە جۆری پێستەکە پێستی وشک جیاوازە و پێستی چەور و پێستی normal یشمان هەیە بۆ نمونە گەر وەکو نمونەیەکی بەسیت بیەنینەوە ئەوانەی پێستیان چەورە باشترە ئەو غسولەی بەکاریەنن بۆ نمونە بڕێکی کەم salicylic acid ی تیابێ azelaic acid کۆمەڵێ لە ئەسیدەکانی تر نووسراوە لەسەریان ئەگەر زۆربەیان بیبینن؟ لێی نووسراوە ئەگەر یانی هەر بەرهەمێک کە خانمان یا پیاوانیش هەر بەرهەمێک ئەکڕێت ئیتر شێوازی کرێم بێ ڕۆتینی پێست بێ وا باشترە یەکەم بزان لە کوێ ئەیکڕن بۆ ئەوەی سەلامەت بێ ئەو بەرهەمە پاشان پێکهاتەکانی نووسرابێت ڕاستە. یانی هیچ بەرهەمێ بەکار نەهێنرێ کە هیچ شتێکی لەسەر نەبێ جا. نەزانرێ لە کوێ دروست کراوە مەسەلەن دەرەجەی پی ئێچەکەی چەنە ئەڵێی پێکهاتەکەی بزانن لە چییە. کوێ ئەیکڕم ببورە قسەکەشم پێ بڕی بەڵێ. هەندێک لەم بابەتانەی کە تۆ باست لێوە کرد لە دوکانی جوانکاریەکانا هەیە ئەوانەی کە جوانکاری خانمان بەڵێ. ئەفرۆشن زۆرینەشیان لە دەرمانخانەکانا بوونیان هەیە کامیان سەلامەترن بۆی کە من پێستم توشی هیچ نەبێ؟ زیاتر ئەوەستێتەوە سەر تا چەند مەرجەکانی سەلامەتی پاراستنی بەرهەمەکانی شێوازی جوانکاری و هەڵگرتن و شێوازی ڕاست. هەڵگرتنیان هەر بۆ نمونە زۆربەی بەرهەمەکان ئەزانین وەکو هەموو شتەکانی تر لە دەرەوەی کوردستان و عێراق داخڵ ئەکرێ بێ بزانین شێوازی گواستنەوەیان ئایا لە پلەیەکی گەرمی و ساردکەرەوەی تایبەتا هێنراوە ئەمە دەوری هەیە هەر لەو شوێنەی کە ئەگوازرێتەوە پاشان لەو شوێن لەو مەخزەنانەی کە هەڵئەگیرێت بە هەمان شێوە لە کوێ هەڵئەگیرێ و expire date ەکەشی بەرواری بەسەرچوونی نزیک نەبێ و شوێنی هەڵگرتنەکەی پاشان ئەو کەسەشی کە ڕێنمایی بە کەسەکە ئەیا و دەرمانەکەی پێ ئەیا یەعنی بەداخەوە لەم ڕۆژەیا هەموو کەس لە زۆر یانی لە ژێر ناو زۆر ناونیشانی جیاوازە یەعنی جگە لە بەرهەمەکانی جوانکاری تەنانەت حەب و دەرمانیش ئەدرێ لەبەرەوەی شارەزایەکی کەمی هەیە لە ئەوەیە ڕاستیەکەی ئەوە هەڵەیە و مەترسیشە بۆ سەر چارەخوازەکان و باش دکتۆر وەفا زیپکە لە کەسێکە بۆ کەسێکی ترە گوازرێتەوە یانی ئیستا بۆ نمونە باسی مەیکەپمان کرد باسی ئەو بابەتی ئارایشەمانە کرد مەسا هەیە فڵچە یەکێکی تر بۆ یەکێکی تر بەکارێنێ ئەڵێ بەخوا دەم چاوی زیپکەی پێ باشە منیش بیگرم یان ئەمە قەلەقی و نیگەرانی و دەروونیەکەیە کە دروستیەکە بەڕاستی گوازرێتەوە و دەروونیش چ کاریگەریی هەیە لەسەر زیادبوونی زیپکە؟ خۆی زیپکە ناگوازرێتەوە. ناگوازرێتەوە. نەخۆشیە گوازراوەکان زۆر جار بەهۆی میکرۆبێکەوەیە، ڤایرۆسە یان بەکتریایە، ڕاستە زیپکە لە هۆکارەکەیان میکرۆب هەیە، بەڵام ئەم میکرۆبە لەسەر پێستەکە و لەناو ڕەگی مۆکە خودی کەسەکە خۆی هەیەتی ئەوە نییە بگوازرێتەوە، بەڵام بە شێوەیەکی گشتی بەکارهێنان و بەشداری پێکردنی ئەو فڵچە بێت یا ئەو ئەو بەرهەمانەی کە بەکارێنێ باش نییە ماسکارا بێت لە بینی کەسەکانە بەکاربهێنرێ لە ڕووی پاک و خاوێنیەوە. زۆر دەوری هەیە بەڵام وەکو گواستنەوە ناگوازرێتەوە ئەی زیپکە تەقاندنی بەڵام و مەسەلەن تەقاندن و ئەها. دەستکاری کردن خۆی ئیلتیابێکی کەم هەبێ بۆی زەبری زیایەکات. زەختی ئەو کەسەوە کە ئەیکا ئیلتیابەکە لە ژێر پێستەکە بڵاو ئەبێتەوە زیپکەکە گەورەتر ئەبێ شوێنەوار جێ ئەهێڵێ بەداخەوە یانی ئەوە زۆر جار بەهۆی ئازارەوە بێ یا کەسەکە پێی ناشرینە ئەم زیپکە پێیەوە موناسەبەیەکی ئەڵێ با پێش ئەوە من خێرا پاکی کەمەوە و بیتەقێنم بیهێنمە دەرەوە سووربوونەوەکە زیاترەکە ئازاری ئەبێ بڵاو ئەبێ و مشکیلەکەشی دواترە بۆ ماوەی درێژخایەن ئەبێ بە شوێنەوار یانی شوێنەکەی چاڵ ئەبێت. واتە ئەبێ لێی گەڕێی ئەبێ خۆی لێی گەڕێی نەک هەر لێی سوڕەکەی تاڵ گەڕێی بەبێ چارەسەر وایە. ئەبێ چارەسەر وەربگری و لەلایەن پزیشکی پسپۆڕی پێستەوە چونکە ئێمە چارەسەرەکان ڕاستیەکەی جیاوازە بەپێی تەمەن بەپێی کێشی کەسەکە و بەپێی جۆری زیپکەکان ئێستا بۆ نموونە ئەو ئەوانەی زیوانی ڕەشیان هەیە یا چەوری لەسەر پێستیان کۆبۆتەوە لەوانەیە بە پاکردنەوەی پێست ئەوەی پێی ئەوترێ hydra facial لەوانەیە بەوە لەگەڵ بەکارهێنانی کۆمەڵێ پاککەرەوەی تایبەت غسول و ئەوانە ڕۆتینێکی گونجاو لەوانەیە کۆنترۆڵ بکرێ بەڵام ئەوانەی زیپکەی چالاکیان هەیە ئەوەی باسمان کرد کیسە و جەرەعات و ئیلتیابێکی زۆر لەژێر پێستەکەیەتی ڕاستەکەی ئەوە بێ چارەسەری پزیشکی وەربگرێت بە شێوەی کرێم بێ یا بە شێوەی حەب و دەرمان بێ. زۆر باش بەڵێ. ئاری باسی ئەوەی کرد لایەنی دەروونی ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر زیاکردنی زیپکە من کە سەیری خۆمەکەم بۆ نمونە لە ئاوێنایە زیپکەیەکم پێوەیە ئەوەنە بیری لێ یەکەمەوە جاری وایە بۆ بانی هەڵەستم زیپکەکە بۆ بە بەڵێ. دوان و سیان لایەنی دەروونی بەڵێ. تا چەند پەیوەندی هەیە قەلەقی و سترێس و بەڵێ. ئەمانە لە زیادکردنی زیپکە و دروستبوونی زیپکە؟ دروستبوونی بەڵێ تا ڕادەیەکی باش کاریگەری هەیە لایەنی دەروونی و بە پێچەوانەشەوە هەبوونی زیپکە کاریگەری نەرێنی ئەکا لەسەر لایەنی دەروونی بە تایبەتی لە تەمەنی دوای پێگەیشتن کە زیپکە خۆمان ئەزانین لە دوای دوانزە و سیانزە ساڵی وردە وردە ئیتر دەر ئەکەوێ و زیا ئەکا خۆی تەمەنێکی هەستیارە باری دەروونی جێگیر نیە ئەو کەسە لەبەرئەوە زۆر گرنگە کە پشتگیری خێزانەکەی هەبێ لە شوێنی بۆ نمونە لە مەکتەب لەلایەن مامۆستاکانەوە لەلایەن سۆشیال میدیاوە و یانی ڕێنماییان پێ بدرێ و دڵنیاییان پێ بدرێ. بۆ ئەوەی باش. باری دەروونیان هێور بکرێتەوە. خانەکانی پێست خۆی تازە ئەکاتەوە، زیپکە ئەگەر هیچ شتێکی بۆ بەکارنەیەنی خۆی خۆی چاک ئەکاتەوە ئەگەر هیچ شتێک بەڵێ. بکارنەیەنیت، زۆر کەس هەیە ئەم بۆچوونەی هەیە بەڵێ. دکتۆر وەفا بۆیە ئەم پرسیارەم بەڵێ. کرد. بە شێوەیەکی ئاسایی پێست لە هەموو بەشەکانی جەستە نوێبوونەوە ئەکات یانی ڕۆژانە خانەی مردووەکان لێ ئەبێتەوە خانەی تازە لە ژێرەوە خانەی نوێ و دروست ئەبێت بەڵام وەکو زیپکە وەکو وتمان ئەگەر چارەسەر نەکرێ وازی لێ بهێنی لە کۆتاییە ئیحتیمال هەیە چاک ئەبێت بەڵام ئەو کاتە ماکەکانی دەرئەکەوێ ماکەکانی ئیتر بە شێوەی پەڵەی قاوەیی بێ پەڵەی سووری درێژخایەن شوێنەواری زیپکە چاڵ و چۆڵی بەداخەوە کە ئێستا الحمدللە یانی سوپاس بۆ خوا چارەسەر هەیە و خەڵک هۆشیاری ئەوەی هەیە کە چارەسەر وەربگرێ بەڵام پێشتر بەهۆی ئەیانوت نەنگیە بۆ نمونە چارەسەر بکرێ یان دایک و باوکەکان ئەیانوت ئەمە هی تەمەنی پێگەیشتنە وازی لێ بێنە خۆی چاک ئەبێ یا پەیوەندی بە کەم خەویەوە هەیە لەوانەیە بیستبێتمان و بەرگوێی بێگومان جەنابیشتان بێگومان. کەوتبێ چارەسەریان نەئەکرد زۆر باسی ڕاست. جیلی پێشووتر ئەکەم ئێستا زۆربەیان بەدەست شوێنەوار و چاڵوچۆڵی زیپکەوە ئەناڵێنن ئەوە گەورەترین موشکیلەی زیپکەیە و پاشان ئەوەی وتمان لایەنی دەروونیەکە کە کاریگەری نەرێنی ئەکاتە سەر ئەو کەسە لە هەر تەمەنێکا بێ چ زۆر ڕاستە. ئافرەت بێ چ پیاوان بێ لەبەرئەوە چارەسەرکردنی زیپکە زۆر گرنگە لە کاتی خۆیا بۆ ئەوەی دوور بین لەو ماکانەی دواتر زۆر کە سەر باشە هەڵەیە. دکتۆر وەفا ئەی خواردن تا چەند کاریگەریە خواردن و بەڵێ. خواردنەوەکانیش بە گشتی زۆر کەس هەیە کە خواردنێکی چەور ئەخوات ئەڵێ ئەو زیپکەی کە دروست بووە هی ئەوە یان کە شیرینی ئەخوات بەڵێ. ئەڵێ هی خواردنی شیرینیەکەیە گوڵە بۆیە بەڕۆژە زیپکەم گوڵە دروست بەڕۆژە کردووە گوڵە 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 بەڕۆژەش بەڕۆژە هەر لەولا زۆر زۆر تاوانبار بەڵێ ئەکرێت بەڵێ بزانین وایە. ئەمانە تا چەند کاریگەریان هەیە؟ خۆی خواردنی ئەوەی کە بڕێکی زۆر شەکری تیایە تا ڕادەیەکی زۆر و بە پێی بەحسە عیلمیەکان یانی لێکۆڵینەوە زانستیەکان دەرکەوتووە بەڵێ پەیوەندی هەیە لە زیادکردنی زیپکە لەوانەی کە خۆیان زیپکە دروست ئەکەن بەڵێ خواردنی شیرینی ئەو خواردنی خێراکان کە بڕێکی زۆر لە شەکریان تیایە و تا ڕادەیەکی کەمیش چەوری ڕاستە لە کلتوری خۆمانە ئەڵێ خواردنی گوڵۆبەڕۆژە دەوری هەیە بەڵام لەو کەسانەی کە خۆیان قابیلیەتی دروستکردنی زیپکەیان هەیە و هەستیارن بە چ خواردنی شتێک هاوتای چەوری. گوڵەبەڕۆژەیە دکتۆر وەفا؟ وەکو گوڵەبەڕۆژە توشی زیپکەت بکا توشی شتێکی زیپکە. ترمان هەیە؟ مەسەلەن بەراورد بە بەڵێ. گوڵەبەڕۆژە چی ترمان هەیە؟ بۆ نمونە چونکە ئێمە خواردنەوە بەس لە گازییەکان. گوڵەبەڕۆژە زۆر خواردنەوە خواردنەوە گازییەکان. گازییەکان ئا. بەڵێ یان شەربەت ئەوانەی کە بڕێکی زۆر شەکریان تیایە. دەستکردەکان. بەڵێ شیرینییەکان ئیتر هەر جۆرێکی شیرینی بێ ئەوەی کە شەکری سادە یان شەکری سپی پێ باشە. ئەوترێ ئەگیرێتەوە تیایا بەکارئەهێنرێ خواردنە هەویرییەکان کە شەکرێکی زۆری تیایە ئەوانە کاریگەرییان هەیە بە دڵنیاییەوە. باشە دکتۆر وەفا شتێکی تر هەیە ئەو کەسانەی. کە زیپکە دروست دەکا دەموچاویان ئیتر نازانم لە کەسێکەوە بیستویان ئەڵێن جۆرە دەرمانێک جۆرە حەپێک هەیە بۆ زیپکە کە بیخۆی ئیتر دەموچاو ساف ئەکات و هیچ زیپکەیەکە لێ نایە ئایا ئاساییە ئەم جۆرە دەرمان و حەپانە بە تایبەتر لەسەر حەپەکانەوە قسە بکەین هەر لە خۆتەوە بەکاری بێنی بەڵێ. بەبێ ڕاوێژی پزیشک چونکە من زۆر کات لەسەری بەڵێ. بخوێنێتەوە side effect ی زۆر زۆر خراپی هەیە بەڵێ. کاریگەری زۆر خراپ دواتر دروست دەکا ئەگەر بەبێ ڕاوێژ بیخۆی تۆ قسەت چیە بەڵێ. لەسەر ئەم بابەتە؟ ڕاستیەکەی بەکارهێنانی کرێمێک وەکو دیعا ئەکرێ لە زۆر شوێنا کە لە ماوەیەکی کورتا چارەسەری زیپکە بکات زۆر زانستی نییە ئەو قسە چونکە زیپکە خۆی وەکو ئەڵێن سوڕی خۆی هەیە ئەبێ چارەسەر وەربگرێ و زۆر جار چارەسەرەکان لەوانەیە بۆ ماوەی چوار مانگ هەتا شەش مانگیش بخایەنێ تاوەکو ئێمە توانین کۆنتڕۆڵی زیپکەکە ئەکەین و بە نیسبەت حەبیشەوە ئەوەی لەوانەیە مەبەستان حەبی سوور بێ حەبە بەڵێ ئەڵێن سوورەکە حەبە سوورەکە بە. بەڵێ بەکارهێنێ وەکو پزیشکان زۆر پشتی پێ ئەبەستین لەو حاڵەتانی کە باسمان کرد زیپکەی توندیان هەیە ئیستیجابەیان نییە بۆ کرێم بۆ ئەو ڕێگە چارانەی تر بەکارێهێنین بەڵام ئەبێ لەژێر ڕاوێژی پزیشکی پسپۆڕا بێت لەوبارە چونکە کۆمەڵێک ماک و کاریگەری لاوەکی هەیە ئەگەر بۆ تەمەنی کەسەکە گونجاو نەبێ بەپێی کێشی کەسەکە ئەبێ دیاری بکرێ چونکە تۆ دەرمان کە ئەیخۆی یانی ئەبێت هەموو جۆرە دەرمانێک کە ئەچێتە جەستەوە بێ بەپێی کێشەکە دیاری ئەکرێ ئەبێ موناسیب بێ پاشان ئایا ئەو کەسە هیچ موشکیلە و ڕێگریەک نییە لەوەی بەکاری بێنێ بۆ نمونە گەر یەکێ نەخۆشی جگەری هەبێ یا ناڕێکی لە بڕی چەوری خوێنیا هەبێت یا کۆمەڵێک کێشەی تر هەبێت نابێت ئەو حەبە بە هیچ شێوەیە بەکار بهێنرێ ئەوەشی کە ئەمە دیاری ئەکا پزیشکی پسپۆڕە لەبەرئەوە من یانی هیچ ڕێنمایی هیچ کەس ناکەم لە ڕێی ئۆنلاین بێ یا مەسەلەن خوشکەکەی لەوانەیە سەردانی پزیشکی کردووە یان کەسێکی نزیکی ئەو حەبەی بۆ نووسراوە ئیسفادەی لێ کردووە ئەمیش ئەڵێ جا با منیش بەکاری بێنم وەکو وتمان شێوازی ئەو لە کەسێکەوە دۆزەی بۆ کە کەسێکی بەکار تر. ئەهێنرێ ئەگۆڕێ ئینجا شەرت نییە هەموو زیپکەیە بەس بە حەبە سوورەکە ئیستیجابەی هەبێ ڕاست. یانی هەنێ کەس هەیە حەبی ئەهوەنترمانە یەعنی دەرەجەکەی لە بە شێوازی میکانیزمی ئیشکردنەکەی سەلامەتترە بە شێوازێکی تر کەواتە ئیشەکە ئەمە کۆرسێکە ئەتوانێ. بێ پزیشک دیاری کا نەوەکو تۆ بەڵێ. کە زیپکەیەکت لێ ها بڵێی با بچم دەنکێ حەب بخۆم دوو دەنک حەب بەڵێ. بخۆم تا باشە بیت و دوای وازی لێ بێنی نابێ بەم بە شێوازە. دڵنیاییەوە ئەبێ کۆرسی خۆشی هەیە بۆ نمونە حەبە سوورەکە کەمترین ماوەی بەکارهێنانی نزیکەی چوار مانگە تۆ ئەگەر لە خۆتەوە بەکاری بێنی جا ئەو گۆڕانکاریانەی لە جەستەیا دروستی ئەکا کۆمەڵێ ڕێنمایی هەیە بۆ نمونە گەر وەکو ماکێک یا کاریگەرێکی لاوەکی باسی بکەم کە کەم بیسراوە هەنێ جار تەسیر ئەکاتە سەر بینینی شەوان لە هەنێ کەسە بۆ نمونە لەوانەیە باس نەکرابێ پێشتر زۆر ئەڵێن لەسەر جگەریش کاریگەری لەسەر جگەر کاریگەری هەیە لەسەر ئەوانە بە شێوەیەکی گشتی کە پزیشکی پسپۆڕ ئەینوسێ ئەبێت هۆکاری بەکارهێنانی هەبێ indication ی پێوت یانی من بۆ چ کەسێ بەکاری ئەهێنم شەرت نیە وەک وتمان هەر کەس زیپکەی هەبوو بۆ نمونە ئەوەی زیوانی ڕەشی هەیە لەوانەیە بە پاککردنەوەی پێست تەواو کۆتایی پێ بێت و غسولێک و ڕۆتینێکی مناسیب وەرئەگرێ بەڵام ئەوەی کە کیس و جەرعاتێکی زۆری هەیە بە دڵنیاییەوە پێویست ئەکا کە پزیشک چارەسەر و ڕێنمایی و بە چەند هەنگاوێکیشە جاری وایە کرێم بەکارهێنی بۆ نمونە لە هەنێ حاڵەتا دەرزی خۆجێی بەکارهێنرێ بۆ کەمکردنەوە و توانەوەی کیسەکە لە پێستا کە هەموو ئەمانە بە ڕاوێژ بە پزیشک دیاری ئەکرێ. باش ئەوەی ئەو پرسیارەی لانە کردی من پرسیارەکە شکێک شکڵێکی تری لێ ئەکەم بەڵێ. ئێستا بۆ نمونە مەعیدە یان کۆندامی هەناسە ئەگەر پەرژین نەبێت لە ڕووی بینەران و جەنابت کاتێک کە بەڵغەم یەتە دەرەوە مانای وایە ئەوە مەناعە سیستەمی مەناعە و بەرگری جەستەی ئەیوێ و ئیتیهاباتە بکاتە دەرەوە با وای دابنێن وانیە زیپکەش وایە یانی پێستیش ئەو حەسینی هەیە ئەبێ لێ گەڕی بێتە دەرەوە چونکە هەیە من بینیومە ئەڵێ زیپکەی ژێر پێستم هەیە با بیتەقێنم یا ئەوەی سەرەوە زەردێکی دەرەکا و ئێستا ئامێر پەیا بووە ئەیخەنە سەری و ئاوا ڕێک ڕایەکێشێ ئەمانە هەیە واتە پێست خۆی ئەو تایبەتمەندیی هەیە بیەوێت ئەم دەردراوە ئیلتیهابێ خۆی بێتە دەرەوە؟ خۆی لە ڕاستیا زیپکە شتێکی ئاسایی نییە لە پێستا دروست بێ بە نەخۆشی حساب بە ئەکرێ یانی ئێمە نەخۆشیە. ئەڵێین زیپکە نەخۆشیە باشە. بەڵێ نەخۆشی پێستە و درێژخایەنیشە. کامیان خەتەرترە ئەوەی کە هاتۆتە دەرەوە یا ئەوەی کە لە ژێر پێستایە؟ ئەوەی کە لە ژێر کە لە ژێر پێستەکایە وەکو سپی دەرئەکەوێ ئەمە پێی وترێ زیوانی سپی یا زیپکەی ژێر پێستە ئەمە گەر چارەسەر نەکرێ ئەمێنێتەوە هی وا جاری وایە چەند ساڵێک ئەمێنێتەوە لەسەر پێستەکە بەڵام ئەوەی کە ئیلتیهاب و جەراعەت و ئازارێکی زۆری هەیە موشکیلەکەی وەکو وتمان لە دوای ئەوە کە چاک ئەبێتەوە ئەبێ بە شوێنەوار و بە چاڵ بە چاڵی زیپکە لە. لە بەعزێک لە چارەخواز و یانی نەخۆشەکان دوای چاڵەکەش پڕ ناکرێتەوە. دوای چاڵەکە خۆشبەختانە ئێستا زۆر ڕێکار هەیە بە هەنگاو ئەکرێ بۆ نمونە ئامێری لەیزەر هەیە بەکارێنێ بڕینی ڕیشاڵ بەکارهێنێ ئەهێنرێت ئەوانە ڕێک جاری وایە بە نەشتەرگەری پێویستەکە ئەو چاڵە قوڵە دەرئەهێنرێت و تەق بە تەقەڵێک ئەدورێتەوە بۆی ئەو شوێنەوارە لاببرێ لەسەر ڕوخساری زۆر کەسەکە. باش دکتۆر چەندە گرنگە بۆی کە ئێمە خۆمان پارێزین توشی زیپکە نەبین پێشتر باست لە ئەنجامدانی hydrafacial و ئەم بابەتانە کرد چەنێک جارێک ئێمە دەموچاو پاکەینەوە بە تایبەتتر بۆی کە توشی زیپکە نەبین لە ڕووی زانستیەوە چەنێک دانراوە بۆم بابەتە و زۆر کەسیش هەیە من بیستومە لە هەندێک شوێن کردویانە ئەڵێ من پێشتر زیپکە بە دەموچاومەوە نەبوو بەڵام لە دوای ئەنجامدانی ئەم پاککردنەوەی دەم و چاوم ئینجا توشی زیپکە بووم. بە دڵنیاییەوە ئەنجامدانی hydrafacial زیاتر بۆ ئەوانەی کە پێستیان چەورە و زیوانی ڕەشیان هەیە، بەڵام ئەوانەی کە زیپکەیان هەیە زیپکەی چالاک ئەوەی وتمان سوورە بێت و جەراعەت ئەکا و سەرەکەی سپی ئەبێ یان کیس دروست ئەکا لە ژێرەوە بە هیچ شێوەیە نابێ ئەوان hydrafacial و پاککردنەوە بکەن چونکە ئەو ئامێران و ئەو مەوادانەی بەکارێنێ زەرەری پێ ئەگەیەنێ پێویستە چارەسەر وەربگرێ چارەسەری تەواوەتی پاک بێتەوە دەموچاوی دواتر hydrafacial ئەنجام بات ئەوانەشی کە پێستیان وشکە ئەبێ بزانن ئەو hydrafacial کۆمەڵێ مەواد بەکارهێنرێ تایبەت بێ بە پێستی وشک چونکە دیسانەوە زەرەر بە پێستی ئەوانەگەیەنێ و ئیحتیمالە زیپکە دروست بکات. بێگومان. زۆر باشە دەست دکتۆر خۆش. وەفا کەمال پزیشکی پسپۆڕ لە نەخۆشەکانی پێست و جوانکاری زۆر زۆر سوپاس بۆ زانیارەکانت سپاس سپاس بۆ بۆ جەنابیشت. ئامادەبوونی سپاس بەڕێزت بۆ دەست خۆش. دەستەکانت خۆش بێت زۆر سپاس. سوپاس.